ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کۆ دەبێتەوە و پێشبینی دەکرێت بڕیار لەسەر چەند پرسێکی گرنگ بدات. ئەمەش پاژەوەی پارتی و یەکێتی گەشت نەڕێکەوتنی کۆتایی بۆ پێگەنانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. پۆستی سەرۆکی پەرلەمان بۆ یەکێتی یەکلابۆتەوە، بەڵام تا ئێستا یەکێتی کاندیدی خۆی بۆ ئەو پۆستە یەکلا نەکردووەتەوە و چاوەڕێی کۆبوونەوەی سەرکردایەتی حزبەکەی دەکات. یەکێک لە کاندیدانی یەکێتی بۆ پۆستی سەرۆکی پەرلەمان کە ئەندامی سەرکردایەتیە، زانیاری نوێ لەو بارەوە ئاشکرا دەکات. ئەگەر یەکێتی بڕیار بدا و پۆستە وەربگرێ، من یەکێکم لە کاندیدەکان. ئێمە دەستگا و دامەزراوی فەرمیمان هەیە، ئۆرگانی فەرمیمان هەیە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستانە. بڕیارەدا کێ بۆ چ پۆستێکە بێ؟ بەڵام ڕاستێک ئەوەیە ئێمە هێشتا بڕیارمان نەداوە کە چ پۆستێک وەرەگرین. دوای ئەوەی پۆستەکە وەرەگرین، قسە لەسەرەوە ئاکرێ کێ دەڕواتە ئەو پۆستە. ڕێکەوتنی فەرمی نەکراوە لەو بارەیەوە. بەشێکی زۆری بەرپرسەباڵەکانی یەکێتی ئاماژەیان بەوە داوە کە لە کۆبوونەوەی سەرکردایەتیدا کاندیدی حزبەکان بۆ پۆستی سەرۆکی پەرلەمان یەکلا دەکەنەوە و لە دانیشتنی داهاتووی پەرلەماندا ئەو پرسە یەکلا دەبێتەوە. بەڵام جیاواز لە وتانە ئەندامێکی مەکتەب سیاسی یەکێتی قسەیەکی جیاوازتر دەکات. کۆبوونەوەی سەرکردایەتی یەکێتی پەیوەند تایبەتە بە کۆبوونەوەی حزبی خۆمانەوە کە بە دەوری و کۆبوونەوانەمان بەردەوام هەیە. لە خێرێمە باس لە سەر کاندید و باسی پۆستمان نەکردەوە تا ئێستا، تا لەگەڵ پارتی لەسەر پۆستەکان لەسەر بابەتەکانی کە قسان. بەپێی زانیاریەکانی کوردستان 24 بەشێک لە ئەندامانی سەرکردایەتی یەکێتی لەگەڵ ئەوە دانین حزبەکەیان پۆستی سەرۆکی پەرلەمان وەربگرێت و پێیان باشە ئەو پۆستە هەر لای پارتی بمێنێتەوە و لە کۆبوونەوەکانی داهاتوو یەکێتی و پارتی یەکێتی لەبری سەرۆکی پەرلەمان داوای پۆستی دیکە بکات. بەڵام بەشێکی کەمی ئەندامانی سەرکردایەتی یەکێتی ئەم بۆچوونەیان پێ باشە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.